بەرزان تایبەت بە دیاریکردنی سی ئەیلول بۆ هەڵبژاردن لە هەرێمی کوردستان ڕاستە خۆشمە هەولێر هەژار ئەنوەر پەیامنەری کێنن لە هەولێر لە کۆمیسیۆن و لەگەڵمە گفتوگۆکات لەگەڵ وتەبێژی کۆمیسیۆن هەژار سڵاو لێ بێ زانیارییەکانت بگوازەرەوە فەرموو پرسیارەکەت ئاراستەی وتەبێژی کۆمیسیۆن بکە سلاو لە ئێوە لە بیرێنانی کەناڵی کێنن وەک لە هەواڵەکە ئاماژتان پێگرت کەمێک بەر لە ئێستا میدیاکانی سەر بە پارتی ئەویان ڕاگەیاند کە نێسیڤان بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان سی ئەیلولی دیاری کردو بۆ ئەنجامدانی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بەگوێرەی ئەو زانارانەی ئێمە لامانە باڵێن دیاریکردنی ڕۆژەکە تەریا بۆ هەڵبژاردنی ئەنجومەنی هەڵبژاردنی پەرلەمانی کوردستانە بۆ زانیاری زیاتر لەسەر بابڵین داواکەی یاخود دیاریکردنی ڕۆژەکەی سەرۆکی حکوومەت بۆ ئەنجامدانی هەڵبژاردن من ئێستا شێروان زرار وتەبێژی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان و ڕاپرسیم لەگەڵە کاک شێروان ئەم کاتت باش باز میدیاکانی پارتیوان ڕاگەیاندووەکە نیسوان بارزانی سەرۆکی حکوومەت سی ئەیلولی دیاریکردبووە ئەنجامدانی هەڵبژاردن بەناوی خوای گەورە مێرەبان سڵاوی خوای گەورە لە جنابتان لە بینەرانی کێنن لە ڕاستیدا ئێمەش لە ڕاگەیاندنەکان ئەومان بیستووە و تەسەوورمان دەکرد ڕاستی ئەو نووسرا بە فەرمی بێ ئێمە بگات و پەیوەندی کراوە ئەمڕۆ بە ئەنجومەنی وەزیران وا بڕیارە لە ماوەیەکی زۆر نزیکدا نووسراوەکە بە فەرمی ئاراستەی کۆمیسیۆنی باڵا بکرێ وای هەر کاتێک کە نووسراوەکەمان پێگەیشت و ناوەڕۆیەکی نووسراوەکە یعنی تێگەیشتین بە تەکید ئایا هەڵبژاردن بۆ پەرلەمانی کوردستانە یان بۆ هەردوو هەڵبژاردنەکەی بۆ سەرۆکایەتی هەرێمە یاخود بۆ ئەنجومەنی پارێزگاکانە ناوەڕۆکەی دواتر ئێمە لە کۆبنەوەیەکی ئەنجومەنی کۆمیسیاراندا تاوتی و بابەتە دەکەین و ڕای خۆمان وەکو ئەنجومەنی کۆمیسیاران لەسەر ناوەڕۆکی داواکاریەکە و ئایا ڕای فەرمی ئەنجومەنی کۆمیسیاران چ دەبێت لەسەر بابەتە بە تەکید ئێمە لە پرێس کۆنفرانسێکدا ڕای دەگەین بۆ سەرجەم هاوڵاتانی هەرێمی کوردستان کاک شێروان بێ ئەو پرسم ئێستا ئەگەر بە فەرمی ئەو نووسراوە گەیشتە دەستان وەکو کۆمیسیۆن ئەو ماوەی لەبەردەمتانە کە زۆر جاری دیکە باسی وتان کرد ماوەی 120 ڕۆژتان دەوێت تا ئامادەکاری دەکەن ئەگەر ئەو نووسراوەت ئامادەست بکات ئێوە فریای ئامادەکاریەکان دەکەون بۆ ئەنجامدانی هەڵبژاردن لە ڕاستیدا وەکو باسم کرد ئێمە دوای ئەوەی کە نووسراوەکەمان بەدەست دەکات و ڕای ئەنجومەنی کۆمیسیاران لەسەر بابەتە گرینگە چونکە ئێمە تا ئێستا بە فەرمی شتمان بەدەست نەگەیشتووە و ئەنجومەنی کۆمیسیاران بابەتەکە گرینگە کۆبنەوەی خۆی دەکات و ڕای فەرمی خۆی لەسەر بابەتەکە لەسەر هەڵبژاردنەکان لەسەر کاتەکەی لەسەر بودجەی هەڵبژاردن هەموو ئەوانە قسەی جددیمان دەبێت لەسەر بابەتە دواتر ڕووین دەکەینەوە من ناتوانم بڵێم لە ئێستا یعنی ئەنجومەنی کۆمیسیاران بە تەکید یعنی هەمووی لەگەڵ ئەوەدا یاخود لەگەڵ ئەوەدانیە چونکە پێویستمان بە کۆبنەوەیەک هەیە و دەبێت قسە لەگەڵ حکوومەت بکرێت ئایا ئەگەر هەڵبژاردن لەو بەربارەدا بکرێت ئایا حکوومەتی هەرێمی کوردستان ئامادەیە ئەو بودجەی کە وابڕیارە دابینی کە بە چ شێوەیەک دیدا بە کۆمیسیۆنی ئەنجومەنی کۆمیسیاران و کۆمیسیۆنی هەڵبژاردن ئەوان هەموو بۆ ئێمە گرینگە ڕاستی دواتر ئێمە بڕیاری یەکلاکەرەوە دەدەین و ڕای دەگەین بە فەرمی کە ئێمە ئامادەین لەو بەربارەدا و مەرجەکانمان چییە چونکە پێی یاسای کۆمیسیۆن پێویستە ڕاوێژمان پێ بکرێت چونکە ئێمە لانی جێبەجێکارین و ئەوەی کە ئامەلەکەی لەسەر لە ئەسۆدا و ئەوەی کە تاوی پرۆسەکە جێبەجێ دەکا بریتە لە کۆمیسیۆنی هەڵبژاردن بۆ یە گرنگە هەن ڕاوێژی پێ بکری هەم ڕای وەربگرێت لەسەر بابەتەکان و ئێمە تەوقوع دەکەین کە لە دوای گشتنی ئەو فەرمانە هەرێمیە دواتر ئێمە بە فەرمی قسەی جددیمان هەبێت لەگەڵ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران لەسەر مەسەلەی بورجە لەسەر کۆمەڵی تەڵحیکە بەتایبەت کە ئەنجومەنی کۆمیسیاران بڕیاری دا و هاوشێوەی عێراق کە سندوقی زیرەک لە هەڵبژاردنەکانی داهاتوو بەکاربێنی هاوشێوەی عێراق کە لەوانەیە بەشێک پێویستی بە تەنانەت هەمواری یاسای هەڵبژاردنیش هەبێ بۆیە هەموو ئەوانە گرنگە بۆ کۆمیسیۆنی کوردستان بۆیە کە ئێمە بەرچاوڕوون بین و تا چەندە حکوومەتی هەرێمی کوردستان هاوکارمان لەو پرۆسانە چونکە بەشێک ڕاستە ئێمە وەکو لایەنی جێبەجێکار پرۆسەکە جێبەجێ دەکەین بەڵام بەشێک پەیوەندی وەکو باسم کرد لایەنە پەیوەندی بە پەرلەمانی کوردستانەوە بێ و بەشێک پەیوەندی بە وەزارەتی مالیەوە هەبێ هەموو ئەوانە بێکەوە دەتوانین بگەینە بڕیارێکی دروست ئینشاءڵا بۆی کە بتوانین لە داهاتوودا کۆمیسیۆنی هەڵبژاردن هەستێ بە ئەنجامدانی پرۆسەیەک کە ئینشاءڵا لە ئاستی چاوەڕوانی هەموو خەڵکی کوردستاندا بێ و بە مانای وشە جیاواز بە هەڵبژاردنەکانی ڕابردوو و جارێک متمانە بگەڕێتەوە بۆ ئەمەلەی سیاسی و هەڵبژاردنەکان لە هەرێمی کوردستان کاک شێروان دەمەوێت ئەوە بپرسم لەم داواکاریە خودا لەم دیاریکردنی ئەنجامدانی ڕۆژی هەڵبژاردن
لەلایەن سەرۆکی حکومەتەوە تەنیا بازدا هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کراوە. دەمەوێت باز بکەم ئێمە لەئێستادا بابڵێن وادەی بابڵێن سەرۆکاتی هەرێمیش بەسەر چووە و ئەنجومەنی پارێزگاش بە هەماشەوە دەکرێت چەند مانگێک جارێک یاخود ئەمە چێشۆ گرفتبوو ئێوە دروست ناکات چەند مانگێک جارێک هەڵبژاردن ئەنجام بدەن بۆ ئێوە تا چەند باشترە و تا چەند پرۆسەکە بەسەرکەوتووی دەڕۆ ئەگەر هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و سەرۆکاتی هەرێم و ئەنجومەنی پارێزگاکان لێکات دەبڕێت. بێگومان زۆر ڕاستە. ئێمە تەوان وەکو هەستکردنمان بە ئەرکیسەشانمان بۆی کە هەڵبژاردنەکان بە شێوەیەکی دروستتر بەڕێبڕوە. ئێمە لە کۆتایی 2017 دیارە ئێمە نووسراوەکمان ئاراستی سەرۆکاتی ئەنجومەنی وەزیران کرد و پێشنیاری ئێمە وا بووە کە هەرسی هەڵبژاردنەکە بێکەوە بکرێ، هەڵبژاردنی پەرلەمانی کوردستان، هەڵبژاردنی سەرۆکایەتی هەرێمی کوردستان و هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان کە لە مانگی حەوتدا کۆتایی پێدێت و ڕای ئێمە وا بوو بەڕاستی. و ئێمە لێساش ینی قەنەعەتمان وایە بۆ هاوڵاتیان یەکجار بێنە سەر سندوقەکانی دەنگدان و هەڵبژاردنەکە ئەگەر حکومەتی هەرێمی کوردستان ئامادە بێ ینی بودجێی هەموو هەڵبژاردنەکان دابین بکات، تەمەن ئەوان لە ینی بڕیاردەرن و بەپێی ئەو دەسەڵاتانی کە بەڕست سەرۆکی ئەنجومەنی وەزیراندا ئەو دەسەڵاتە ئەو دەتوانی بڕیاردا وەگ ئەوان ئامادە بن و بڕیاردن بەوەی کە هەموو هەڵبژاردنەکان بێکۆ بکری قەنەعەتمان وایە ئێمە ئەنجومەنی کۆمسیاران چکە بەخۆمان داوامان کردووە. ئەوە دەبینم کە ئەنجومەنی کۆمسیاران بڵێ ئامادە بێت کە هەرسی هەڵبژاردنە لێ کادا بکە، هەم کولفەی کەمترە و هەم هاوڵاتی یەکجار دێت سەر سندوقەکانی دەنگدان و هەم تەوقیتی هەڵبژاردنەکان کە گرینگە هەموو لێ کادا دەبێ. ئومێد دەکەین ئینشاءڵا لە داهاتوودا بگەین نەتیجە کە جێگەی دڵخۆش بێ بۆ هەموو هاوڵاتیانی هەرێمی کوردستان. لەگەڵ وڵاتان ئەوەی گوێتانی بوو ئەمە تەواوی ئەو زهوردەکاری زانیاریانە بووکە لەبارەی ئەنجامدانی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و بەگوێرەی قسەکانی وتەبێژی کۆمیسیۆنی باڵای سەرخۆی هەڵبژاردنەکان و ڕاپرسی لە هەرێم لە ئایندیی نزیکدا تەواوی ڕاوبۆچوون و بڕیاری کۆمیسیۆن ڕادەگەیەنرێت لەسەر بەڕێوەچوونی هەڵبژاردنەکان. ئەنوەر پامنەریکێنن لە هەولێر.